گەلە گەلە بخێرات. عەلەیکم ئەسەلام. وەی سەرچاوە دکتۆر. گەلە بخێراتی. صحت باش مامۆستا. این باشە. حاڵ باشە. سپاس دەکەم. گەلە گەلە بخێرات. ڕەمەزان ئاوەژی پیرۆز بێت. خودای قەبیل پیرۆز ان شاء الله. وەڵا خۆزگە بە جلی کوردیات بم. وەنیە؟ جارە کوردی. وەڵاهی نەمزانی دەنا. وەڵاهی ئەوە خەتای تۆ محەمەد. بو جارە کوردی. دەبا. دەیاڵە. ئەمیش جلم حازرەکە. دەڵێ قەیناکەوە ئەوە خۆی دەپەڕێنتەوە دائیمە دەڵێ بە تەنسیقە لەگەڵ جەماعەتی. ئەوەندە بۆی تۆزێک. ئاویژی کاریگەری بە. تێڵە ناوەتەوە. دکتۆر. ئەگە خراپ دەبوو. ڕەمەزان چاوە دەرباز بێت ئەف سێ ڕۆژ چوون ئەم کەتینەت پاشی بە چارێدا باشە. حساب کردن ئەتۆ هی. کە خۆش ماوەکەی کورتە ئیسراحەتە. ئینشاڵڵا خوا قبوڵیشی دەکات. دکتۆر منداڵ لە ڕەمەزاناندا یعنی پێویستە چ بکرێت؟ ئەو حاڵەتانە ئێوە دکتۆرن دەزانن کە بە تایبەت لە ڕەمەزاناندا چ کاریگەریەکی لەسەر تەندروستی منداڵان دەبێت؟ ئایا خۆراکیان دەگۆڕێت؟ لە ڕەمەزاناندا حاڵەت هەبووە کە منداڵان زیاتر سەردانی ئێوە بکەن، یاخود هەندێک منداڵ هەیە کە تەمەنیان وەکو پێویست نییە بە ڕۆژوو دەبن، هیچ حاڵەتێکی لەو جۆرانە بووە کە بۆ ئێوە زیاتر ئاگاییتان لێ هەیە لە تەندروستی منداڵ؟ لە ڕەمەزاناندا چی ڕوودەدا لە تەندروستی منداڵ؟ زۆر سپاس. وەڵای خۆی مانگی ڕەمەزان بەڕاستی دەکرێت بڵم بە تایبەتی بۆ خەڵکی ئێمە یعنی مانگێکی گۆڕانکاری گەورەیە، هەرچەندە کە دووبارە بوونەوەی هەموو ساڵان، بەڵام وەکو بڵین ساڵ بە ساڵ شێوازی تازایان گۆڕانکاری تازایان وا لێک دەدرێتەوە کە گۆڕانکاریەکان زۆر گەورن بە تایبەتی بۆ منداڵان. منداڵ هەیە بۆ نمونە لە تەمەنێکەوە دەڕوا بۆ تەمەنێک کە گۆڕانکاری زیاتری بەسەردا دێ، ئەو ساڵ بە ڕۆژ دەبێ، ئەو ساڵ بە ڕۆژ نابێ بۆ نمونە. بەڵام بەڕاستی ئەوەی کە پێویستە ئێمە بە تایبەت لە ڕەمەزاندا لە کۆمەڵێک شتی منداڵان وریابین. یەکەم لەوەی کە منداڵ ئایا لە چ تەمەنێک بە ڕۆژوو دەبێت یان بە ڕۆژوو نابێت. دوم ئەوەی کە ئایا ئەو منداڵانەی کە بۆ منە کێشە و گرفتی تەندروستیان هەیە، خۆیان کێشە و گرفتیان هەیە، ئایا بە ڕۆژ دەبن یان نابن. دوای کاتێک کە بە ڕۆژ دەبێت منداڵ چۆن مامەڵەی لەگەڵ دەکرێت، ئایا چ کاتێک کێشە و گرفتی بۆ دروست دەبێت و پێویست دەکات کە ڕۆژوەکەی بشکێنێت. دواتر شێوازی ژیانی منداڵان بەڕاستی گۆڕانکاری زۆری بەسەردا دێت، بە تایبەتی لە خەو، لە خواردن، لە درەنگ هەستانی بەیانیان، یاخود لە وابەستەبوون بە ئامێری ئەلیکترۆنی یان کۆمەڵێک بابەتی تر کە بەڕاستی دەکرێت بڵم لە ڕەمەزاناندا زۆر ڕوو لە منداڵ دەکات، بە تایبەتی تر کە ئەوە بێگومان کاریگەری زۆر دەخاتە سەر تەندروستی منداڵ، بە تایبەتیش کە مانگی ڕەمەزان مانگێکی درێژە، بڵێم تۆ مانگێک لە ژیان زۆرە لە هەموو ساڵێک. و ئەوەی کە جیاوازتریش ئەوەیە کە پێش بچێ ناو ڕەمەزان ماوەیەکی زۆر ئامادەکاری دەکرێت، هەروەکو مانگی ڕەمەزان هەژمار دەکرێت و دوای مانگی ڕەمەزانیش تاوەکو بارودۆخەکە ئاسایی دەبێتەوە دێتە سەر خۆی، دیسان ئەویش ماوەیەکی دەبێت. ئەوە هەموو کاریگەری دەبێت ئەوە لەسەر هەمویان تەندروستی. کاریگەری هەیە بەڕاستی لەسەر تەندروستی منداڵ. پێویستە ئێمە وریا بین چۆن مامەڵە لەگەڵ منداڵ دەکەین. باوترینیان چیە کە منداڵان تەندروستیان تێک دەچێت؟ ئەوەی بەڕاستی کێشەیە ئێستا کە من دەیبینم زۆر جار ڕوبەڕوومان دەبێتەوە بە ڕۆژبوونی منداڵانە لە تەمەنێکدا کە نەگونجاوە. چ تەمەنە گونجایە بۆ زۆر؟ ڕاستی خۆ ئێمە لە ڕووی ئاینەوە ئەگەر لێکدانەوە بکەین، پێویستە منداڵ کاتێک کە دەگاتە تەمەنی ژیری یاخود کە پێی دەڵێن بالغ بوون، لەو تەمەنەوە پێویستە منداڵ وەکو پێویستیی ئاینی پێویستە لەو کاتەوە بە ڕۆژوو بێت. بێگومان لە کوڕان جیاوازە لە کچان، کچ هەیە لە چەند ساڵی یانی چەند کچ هەیە لە 10 ساڵی تووشی بۆ نمونە سوڕی مانگانە دەبێت، هەیە لە بە شێوەیەکی گشتی لە نێوانی 11 تاوەکو 13ەیە. دەکرێت بڵێین ئەگەر گەیشتە ئەو ئەندازەیە ئەوە پێویستە وەکو ئەرکێکی ئاینی بە ڕۆژوو بێت. کوڕ لەوانەیە بۆ من هەندێک کات دوا دەکەوێت، دەکاتە 14 ساڵی یان 15 ساڵی. بەڵام ئایا چ کاتێک کە دانراوە یاخود لە ڕووی زانانی ئاینی و لە ڕووی زانانی پزیشکی دەکرێت بڵێن تەمەنی 9 بۆ 13 ساڵی، بەڵام بەگشتی لە 10 ساڵی بەسەرێ، لە 10 ساڵی بەسەرێ ئەگەر منداڵەکە توانای باش بێت، هیچ کێشە و گرفتی نەبێت، دەکرێت بە ڕۆژوو بێت، بەو مەرجەی هیچ کێشە و گرفت بۆ تەندروستی منداڵەکە دروست نەکات. واتە لە 10 ساڵی بەسەرێ دەکرێت بڵێن ڕێگە پێدراوە ئەگەر هیچ کێشە و گرفتیش تەندروستی نەبێت، دوای هیچ کێشە و گرفتیش تەندروستیش منداڵەکە بەرگە بگرێت، واتە توانای هەبێت، نەک منداڵێکی لاواز بێت یاخود بەرونە کێشی کەم بێت. ئەوەی کە من بەڕاستی ئێستا بە گرفت دەیبینم، دوێنێ لە کلینیک منداڵێک هاتە لام، خۆی کێشی کەم بوو، باڵای کەم بوو، گرفتی بۆ نەگەشەکردنی هەبوو. هەر خاڵی یەکەم گوتم نابێ ئەو بە ڕۆژ بێ، گوتیان دکتۆر ئەو سێ ڕۆژە بە ڕۆژ و ناشکێنێت. بەڵام دایک و باوکەکە لێیانەوە بوو، دەیانگوت. لەبەرەوەی پێشبڕکێ هەیە لەنێوان منداڵەکاندا ئەو منداڵم دەڵێم بە ڕۆژم ئەو دەڵێم بە ڕۆژم دایک و باوکی ئەو هانی دەدان ئەو هانی دەدا ئەوە بەڕاستی کاریگەری زۆر خراپی باشە هەیە. دکتۆر ئەم ئاسانکارییەکێ بێژین مەسەن بۆ نمونە هیچ پشکنینێک هەیە دایک و باب و زارۆکێت خۆ بکەن بزانن کە توانایە پڕۆژی بوونی هەیە یان نە؟ خۆی لە دە ساڵی بەسەرەوە تواناکە چییە بۆ نمونە ئەگەر منداڵەکە کێشی باش بێت گەشەکردنی باش بێت، توانای بەرگەگرتنی بۆ نمونە ئەو ماوەیەی هەبێت کە لە ئاو خواردن و لە نان خواردن داببڕێت و بەرگە بگرێ بەرگە ینی تۆ بەڕاستی پشکنینەکە زانستی نینە پشکنی زانستی وەکو پشکنین بۆ نمونە تۆ لە ڕووی پشکنینەوە پشکنینی جەستەی بۆ دەکەیت یەکەمەوە یەکە منداڵەکە هیچ نەخۆشیی نەبێت بۆ نمونە بەگشتی نەخۆشی دڵی نەبێ نەخۆشی گورچیلەی نەبێ یعنی هیچ نەخۆشیێکی زگماک و نەخۆشیی کاتی نەبێت کە لەو کاتی پشکنینی بۆ دەکەی خاڵ یەکەم کێشە و گرفتی بۆ نمونە شەکرە و جۆرە نەخۆشیەکانی تری نەبێت و دوای ئەوە کێشی جەستەی بزانانی کێشی چەندە بزانی باڵای چەندە بزانی بۆ نمونە نیشانەکانی گەشەکردنی چۆنە ئاستی ڕێژەی خوێن و ئەو جۆرەشتانی چۆنە ئەوانە دەکرێت بڵین نیشانن کە تۆ بڕیار دەدەی ئایا ئەو منداڵە کە تەمەنیشی تا ڕادەیەک گونجاوە بە ڕۆژوو دەبێت یان نا بەڵام بەڕاستی لە خوار دە ساڵی نابێت بە ڕۆژوو بێت ئەوەی کە کێشە و گرفتەکەی من لێرە دەیبینم بەداخەوە هەندێک دایک و باوک بۆی کەەوە منداڵەکان هان بدەن کە گووا کارێکی خێر دەکەن دیاری دەدەن یان پارەی دەدەن یان ئەو بەڕاستی شتێکی زۆر زۆر مەترسی مەسەلەی تەمرین پێکردن و ڕاهێنان و ئەو شتانە شێوازی دیکەن بە بیرم دێ دکتۆر منداڵ بووم یانی کە بە ڕۆژی دەبووم گرێم دەدا هەتا ئەگەر منداڵتان هەبێ ئەوەی پێ دەڵێن. ئەرێ وەڵا. خۆی دەزانی چی دەکرێ بڵێن بۆ نمونە بۆی نوێ دەکەیەوە یان تازەگەری تیا دەکەی یان گرێ دێ ئەوە شتێکی ئاساییە بۆ نمونە منداڵەکە سێ چوار یان بەس ئاو اعتیادیە مثلا شەربەتی اعتیادیە. بەس خۆ دکتۆر ئەم ئەدەڤێ بکنە شخصی تەب خو چەند زارۆکەنە مەسەنە کەنگی وانۆ دەست گرتنەوە ڕۆژیا گرتین ئەوان ئەڤێ نوکە هین مەسەنە ئەڤێت بچی. وەڵای من سێم هەیە. ئەی خودی ئیشڵ عەمرێ لەگەڵ ئێوە ئینشاڵا ئەو ساڵ یەکێکیان بە ڕۆژوو دەبێت ئەوەی تریان بە ڕۆژوو دەبێت و نابێت ئاها بێت گرێت دی نیڤە بنی بەڵێ بەڵێ بەس ئەوەی ترم گسکەوە بەڵێ ئینشاڵا بەڕاستی هەموو دایک و باوکێک دەبێ پارسەنگێک ڕابگرێت لە نێوانی ئاین و لە نێوانی تەندروستی بە تایبەتی منداڵە ئێمە نابێت لە ڕووی ئاینەوە ولا تلقوا بأيديكم إلى التهلكة و ئاەتێکی قورآانیە دقێکە کە دەفەرمێ ئێوە بەدەستی خۆتان خۆتان تووشی لە ناوچون مەکەن ئەتۆ منداڵێکە پێویست نیە لەسەری ئەرکێکی ئاینی نییە ئەو بەڕاستی ناکرێ پەستانی بخێ سەرێ هەڵەیەشتر لە باو ئەوەیە کە وا هەست دەکەن بەراورد بکرێت لە نێوانی نوێژ و ڕۆژ و نوێژ و ڕۆژ لە ڕووی ئاینەوە من شارەزا ئاینیشم هەیە بۆ یان قسە بەڕاستیەوە کۆلەی شەریعەم تەواو کردووە. تەواو بکە حەق خۆتە. لە ڕووی ئاینەوە بۆ نمونە دەڵێ دەبێت لە حەوت ساڵیەوە منداڵ فێری نوێژ بکرێ لە دە ساڵیەوە پێویست بکرێت لەسەری وەکو هاندانی وەکو وەکو فێرکردن بەڵام ناکرێت بەراوردی ڕۆژوو بکەین لەگەڵ نوێژ بەڕاستی ئەوە هەڵەیە و لە زۆربەی لێکۆڵینەوەکانی ئاینیشدا ئاماژە بۆ کراوە کە نابێ پێویستی بکەی کە منداڵەکە بە ڕۆژوو بێت لە تەمەنی حەوت ساڵی ئەو پێویستکردنە چۆنە دەتوانی بەس فێری بکەیت ئەها بۆ نمونە بۆی گرێدەوە یاخود بە جۆرێک مامەڵی لەگەڵ دەکەی خۆشەویستی ڕەمەزان و ڕۆژ و خۆشەویستی ئاین هەڵسوکەوت لەگەڵ ڕەمەزان هەڵسوکەوت لەگەڵ ئاین چ شێوازێک کە پێویستە بۆ نمونە منداڵ دڵخۆش بکەی منداڵ وابەستە بکەی بە ئاینەوە ئەوە ڕێگە چارەیە یاخود ڕێگایەکە بۆیکەوە منداڵەکە لەگەڵ ڕەمەزان پەیوەندی زیاد بکەیت بەڵام وەکو ڕاهێنان لە تەمەنی حەوت ساڵی منداڵێک بۆ نمونە ئەگەر تەندروستیشی باش بێت کێشی باش بێت بەڕاستی کە ڕۆژووی پێ بگری تاوانە هەڵەیە من بەداخەوە کە ئەو قسەیەم کرد جاری تریش ئەو قسەم کردووە مامۆستای ئاینیە لەگەڵ ڕێزم بۆ جەنابت و مامۆستای تریش دەڵێ ئەو هەڵەیە و دکتۆر نابێ بۆ شێوەیە قسە بکات منداڵ سارد بکاتەوە بەڵام بەڕاستی هەڵەیە لە ڕووی ئاینەوە ڕێگە پێ نەدراوە و لە ڕووی زانستی پزیشکیشەوە ڕێگە پێ نادرێ منداڵێک بۆ ماوەی دوانزە کاژمێر یان 14 کاژمێر زیاتر و کەمتر زۆری نیە شێوازی دیکە دەتوانێت گرفت دەبێت بەری نوکە بێ بەری نوکە بابەتی مەرسەر ئاسانکاریە دینی بێ ئەس بەڵێ بەڵێ ئێمە بەڕاستی ئەوجە تێشی دەگەێنی لی دەکەی مەراغ ینی ئەوەندە عبودیەت و ما جعل علیکم فی الدین من حرج یعنی بەڵێ لایەنە دینیەکەی تێناگەێنی تەنیا عەمەلەکەی تێدەگەێنی بە ڕۆژی بە وەکو عادەتەک وەری دەگری کە گەورەش دەبی ئەو جۆرە ئینسانانە هەر وەکو عادەتەک فێرە بە ڕۆژوو دەبی ئەسڵەن یعنی مەرجەکانی دیکەی عیبادەتی تێدا هەر جێبەجێ ناکا ئەوە ئەوجا با لەوە بگەڕێین زۆر جار بۆ نمونە. بەڕاستی منداڵ کە ئەو پەستانەی دەخرێتە سەرێ زۆر هان دەدرێت وەکو هاندانێکی ناویستی ناویستی خۆی حەزی لێ نییە ویستی نییە بەڵام دەوروبەر وای لێ دەکات دواتر بێزاری ڕووی تێ دەکات بێزار دەبێ بەڕاستی ینی لە ناو دەتەقێتەوە ناڕەحەت دەبێ لە جیاتی بە ڕۆژوو بێ بۆت کاتێک کە تەمەنی گەورە بێزار دەبێت لە ڕەمەزانیش نایە ڕەمەزان بیست هیوادارم ئێمە بەڕاستی دەبێ بە جۆرێک مامەڵ لەگەڵ منداڵ کەین نەوای لێ بکەین بێزار ببێ نەواش لێ بکەین لە ئەرکی ئاینی دوورکەوێتەوە و هەست بە نامۆیی بکات. دکتۆر یانی ئێستا بەهۆی ئەوەی ڕەمەزانە عادەتەن لەم چەند ساڵەدا کە ئیدی کاتەکان کورت بوون هەرچەندە وردە وردە بەرەو زستان دێت ینی ڕەمەزان کاتی کاتەکە درێژتر دەبێتەوە یانی مەبەستم لە شەودا کەمتر شەوان ینی بۆ پاشێو با بڵێن دەخەون و جارێکی کە هەستنەوە هەر بەخەبەرن تا پاشێو. ئەمەش وا دەکات کە زۆرێک لە خاوو خێزانەکان منداڵەکانیشیان لەگەڵیان هەر بەخەبەر بن تا پاشێو و دوای پاشێویش سەعاتێکە دوو سەعاتێ هەر بەخەبەرن، ئەمە تا چەند ئەم نەخەوتنی منداڵان کاریگەری لەسەر تەندروستی منداڵان هەیە؟ بۆ گەورە هیچ ئەوە هەیەتی بەڵام بۆ منداڵ ئەولاتر نابێت؟ بەڵێ ئەجا با یەک شت پێش ئەوەی بێمە سەر منداڵ ئێستا زۆربەی لێکۆڵنەوەکان ئاماژە بەوە دەکەن بەڕاستی وەلو نامێ ئێوە بترسن چونکە لەوانەیە هەموو شەوان بخەوە وەڵی بترسن ئێمە دەزانین وەزعەکە شەڕە بەس بەڕاستی ئەوە واجبە. بەڕاستی زۆربەی لێکۆڵنەوەکان سەلماندویانە دەڵێ ئەگەر لە مانگێکدا دوو ڕۆژ بۆ نمونە ئەگەر بە تەواوی لێکی بدەینەوە لە یەک ساڵدا مانگێک یاخود مانگ و نیوێک کەسێک نەخەوێت تاوەکو چواری بەیانی کاتژمێر چواری بەیانی کەسی گەورە زۆرترین ئەگەری توشبووی نەخۆشیەکانی دڵ و شێرپەنجەی خوێنی هەیە. ئەی هاوار. ئەحمەد خێرا خو بەتەنێکی بینە بهێنە کە بنڤم. ئەوە بەڕاستی خەتەرە. ئەخ بۆیە بنوی، ها؟ مەترسن. وەڵڵاهی. ئەوە ئەوە بەڕاستی بۆ بۆش بیاس بچەک نڤست بیم والله. ئەو دە باشە بیکەنە شەوێک نا شەوێک آه، یان والله. نازانم ئەوە بە وا بکەین برا. کێشە گرفتان بۆ دروست نەبێت. شەوەگە تو بی ئا، بەس بەڕاستی ئەدی ئەوانە چ بکەن؟ ئێوەش هەموو شتێ بەخەبەر بە ئاگان؟ وەڵا کاک تۆرە من لەبەر مزگەوت و ئەوەی هەر دەبی هەوە بکەم. ئەوە هەر زۆر ماندی لە لایەک مزگەوت و لە لایەک قەدر ئێرە و. بێقەی ناکە بەس نەبوو هەموو شەوانی ڕەمەزان. مەترسیدارە مامۆستا. وەڵایی دێڕە دەی خوا گەورە ئینشاڵڵە خوا لە بەمان ئەوە دەکا. وەڵا کە هەیڤەک بت. وەڵایی دکتۆر. لە تەلەڤیزیۆن پارێزراو دکتۆر ئەتۆ بترسێنە ئەمە شیرینیت دەدەینێ. بەس هەیڤەکی هەکە وسا بت گەلە کاریگەریە دکتۆر. بەڵێ. بەس هەیڤە ڕەمەزانێ وسا بت خودش تەڕازی. بەس هەیڤەکی وسا بت. حەز لە خورما خۆی کاریگەریەکەی هەیە بەڵام ئەگەر چار نەبێ ئەو شتیش کێ تقریبا پیچەکی ڕێک چ تێ بەس پاندە جۆرەژی مەسەلەن چ مەجۆل تێدا نابێت بەکە بەس هەیڤە ڕەمەزانێ بێت مرۆڤ پیچەکی مەجالێکی بۆ چێکرد بژەش لانی زانستی تەندروستی باز بوتە چ ڕێکا نابم ئەو دەگونجێن دەبێ ئاوا لەکەم دکتۆر بۆ بجا با بچینە سەر یا زاروکم مادەم ئەڤ مەترسیت هەندێت مازم سەر مازنە هەنە کە دێ چەوەیت زاروکۆ بن. دیارە ئەوەشیان لێردەنەوە. ڕاستەکەی هەرچی منداڵە هیچ بواری تێدا نییە چ ڕەمەزان بێت چ دوای ڕەمەزان بێت چ کاتی تر بێ تاوەکو نەک بەیانی تاوە کاژمێر دەی شەویش بمێنێتەوە. دەهی شەڤیژ. منداڵ دەبێت لە کاژمێر 7:30 هەتا 8:30 یان 9 خەوتبێ. ئەوە هەر یاسایەکی جیهانیە لە هەموو وڵاتان زۆربەی وڵاتان وڵی منداڵی بەخۆی بەخۆی ناخەوی هیچ کەس هیچ کەس بە ئاگانیە. دە گەلی دایک و بابا باش بۆ خۆ بدنە دکتۆری. بەڕاستی من دوو ساڵ لەسەر یەک هەڵمەتی منداڵەکان زوو بخوێنن هەڵمەت هەڵمەتی ئەوم ڕاگەاند. بەڕاست وەبزان پاریش هەت بوو. پار هەموو بەڵێ پار و پێرار بوو. وەڵای ئەو ساڵ هەڵمەتیش کەمەیە بە ناوی هەڵمەتی منداڵان واز لە شاشە بێنن بەس تا ئێستا باسیمان بۆ بکە لە بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی هەولێرە تا ئێستا بڕیارمان نەداوە کە چ کاتێک دەست پێ بکەین چونکە پێشبڕکێیەکی کەمان هەبوو پێشبڕکێی ژینگەیی. باشە دە باسێکی ئەومان بۆ بکە واز لە شاشە بێنن ئەوە چۆنە؟ ئەو جا با بین بە خەوەکەی باس کەین. خەوەکەی بە خەوەکەی بەحس کەین خڵاس بین. ئەوەت لێ تێکەڵ نەبێ. ئەوە خەو بەڕاستی بۆ منداڵی لە خواردنیش گرنگترە. خەو. خەو لە خواردن گرنگترە چونکە ئەگەر منداڵ خەوی باش بێت بێگومان تەندروستی باش دەبێت کە تەندروستی باش بێت خواردنیشی باش دەبێت هەموو شتێکی گەشەی باش ژیانی باش دەبێت بۆیە پێویستە ئێمە لە ڕەمەزاندا وریابین خەوی منداڵەکان نەک تێک نەدەین وێران نەکەین بەڕاستی دایک و باوەکەی منداڵەکەی کاژمێر دوانزە شەو دەخەوێت لە کاتی ئاسایی لە ڕەمەزانەدا کە دەگاتە پارشێ و ناخەوێت ئەو بەڕاستی وێرانکردنی و منداڵەیە کارەساتە هەموو لایەنەکانی ژیانی تێکدەدا هەموو لایەنەکان ئەوجار وەک گوتم پێش ڕەمەزان دوای ڕەمەزان ئەمە گەر هەژماری بکەین دەکاتە نزیکەی مانگونیەک بۆ دوو مانگ لە ساڵدا جیا لەوەی کاتی پشوو. کە قوتابخانە نامێنێ دیسان لەسەر ئەو ئەو ڕیتمە ڕادێت ئەوەش بە هەمان شێوە کاریگەری خراپی هەیە بۆیە پێویستە ئێمە لە ڕەمەزاندا بەڕاستی ئاگاداری خەوی منداڵ بین ناکرێت دایک و باوک تاوەکو کاژمێر یانزەی بەیانی بخەوێت ئەو کاژمێر یانزە هەستانە لە خەو منداڵەکەش بە ماشەوە کاژمێرێکی نیوەڕۆ هەڵدەسێت خواردنی بەیانی ناخوات خەوی بەیانی دیسان کە درەنگ هەڵدەستێ ئەویش کاریگەری خراپی هەیە تێکچوونی هۆرمۆنی جەستە و تێکچوونی هەموو هەموو لایەنەکانی کارکردنی جەستە و مێشکی بەڕاستی دەکەوێتە ژێر کاریگەری ئەو درەنگ هەستان و درەنگ خەوتنەوە و دوایەوە پێویستە ئێمە لە کاتی ڕەمەزاندا وریابین لە خواردنی منداڵ بۆ نمونە دایک و باوک هەڵناسێ منداڵەکەی بە ڕۆژوو نییە تا ئەو کاژمێر یانزەی نیوەڕۆ ئەو منداڵە برسی دەبێ ئەو منداڵە خەوی لێ تێک دەچێ هەر شتێکی لێ بێت دایک و باوکە بە ئاگا نییە ناتوانێت خزمەتێکی ئەو منداڵە بکات بەڕاستی. دکتۆر ئەز ڤێ پرسیارێکم مەسەن کە دایکێک ڕەنگە هەبت بژت وەڵی کوڕێ من بۆ نمونە حتا ساعت چارێ نیف شەفیە هشیارە و نیڤرو ڕات بتەڤە وەکی فلفلەیە ماشاءاللە تێ تو چ تو یێ بێ هیچ مشکلەکە تەندروستی نینە. ئەوە زۆتر مشکلەی گرفتی تەندروستیە نامەوێ بڵێم مشکلە ببورە. گرفتە گرفتیە لە هەر سادەترین شتی لە گەشەکردنی بڕۆ زۆربەی زۆریان سیرکە ناڵم سەدا سەد چونکە خەڵکی ئەم بەداخەوە پاساو دێنێتەوە ئێستا کە یەک لە کاریگەریەکانی درەنگ خەوتن لەسەر باڵا ئەو منداڵانەی کە درەنگ دەخەون باڵان کورت دەبێت هەر ئەو ئەو قسەیە بکەی یەکێک ڕاز دەبێت و دکتۆر دراوسێکەمان تا چواری بای ناخوێت هیچ کێشە و گرفتی باڵای نە ماشەڵا باڵای زۆر درێژە کێشە و گرفتی قوتابخانان هەیە من زۆر دەچمە قوتابخانە بۆ منە سیمینارە یان شتێک پێشکەش دەکەم مامۆستاکان هەمویان داد و بێدێدێن لە دەستی ئەو منداڵانەی کە درەنگ دەخەون تەنانەت کێشە دەنێنەوە تووشی ناراحەت دەبن و بابەت وەرگرتنیان بە ئاسان نییە شێوازی مامەڵەکردنیان لەگەڵ قوتابیان و هاوڕێکانیان و لەگەڵ مامۆستان خراپە تووشی شڵەژانی دەرونی دەبن شڵەژانی دەرونی لەبەرەوە بەڕاستی هیچ دایک و باوکێک هیچ دایک و باوکێک ناکرێ بڵێ منداڵەکەم درەنگ دەخەوێت و درەنگ هەڵدەسێت بەڵام هیچ کێشە و گرفتی تەندروستی نییە یان ئاگای لە کێشە و گرفتە تەندروستیەکانی منداڵەکەی نییە یان هەتا سەردانی پزیشکی نەکردووە یان نازانێت چ کێشە و گرفتێکی هەیە ئەوە بەڕاستی تاوانە و هەڵەیە کە دایک و باوک وەکو پاساوێک بۆ خۆی بەکاری دێنێ ئێمە نایە بە هیچ جۆرێک لە ڕەمەزاندا ڕێگە بە خۆمان بدەین مامەڵەکردنمان لەگەڵ منداڵان بەو جۆرە لێ بکەین. دکتۆر دەمەکە من ملاحەزە دەکەم ئەتوو وشەی عەرەبی بەکار ناینی. بەڵێ. هەوڵ دەدەی زیاد بەکار بێنم. ئا بەخۆت هەوڵ دەدەی کە پەتی بەکار بێنی. هەندێک جار بەڕاستی دەست خۆش. لەوانەیە تووشی بکات وەستان بێ یان نەتوانێت بە تەواوی زاڵ بێت. بڕیارت داوە کە ئەوها بی؟ بەڵام لە هیچ چاوپێکەوتنێکی تەلەڤیزیۆنیدا. لە کەیەوە تەقریبەن چەند ساڵ دەبی کە ئەوها؟ وەڵاهی لەوەتی دەچمە تەلەڤیزیۆن هەوڵم داوە لە مێژە چاوپێکەوتن. زەحمەت نییە ئیزعاج نییە یانی هەتا. تا ڕادەیەک ناڕاحەتە بەڵام دەتوانی زاڵ بی. بەڕاستی زمانی کوردی دەوڵەمەندە وشەی زۆر زۆرە دەکرێت بڵم لە فارسی دەوڵەمەندترە هەرچەندە شانامەی فیردەوسی هەیە بەڕای من ناڵێ لە عەربی دەوڵەمەندرا چونکە یەک لە زمانە زیندوەکان و دەوڵەمەندەکانی جیانە لە ڕووشەوە هەر لە سەردەمی نەزانی و لە سەردەمی ئیمڕۆل قەیس و کۆمەڵە خەڵکی ئاوا بەڕاستی زمانێکی زۆر دەوڵەمەندە عەربی بەڵام لەگەڵ نەخۆشەکانیش لەگەڵ ئەو چارەخوازەکانیش ئەوها قسە دەکەی. ئەوە لەوانەیە زۆربەی وا هەر هەوڵ دەدەم کوردی بەکاربێنم بەڵام لە کاتی وشەی ئاسایی وەڵا پێم خۆشەوە دکتۆر ئەم پەستان ناخەمە سەر خۆم بەڕاستی بۆی کە وشە بدۆزمەوە بەڵام لە کاتاندا زۆر جار لەوانەیە من دەمەکە ملاحەزە دەکەم دەمێک کەلیمەکت لێ بگرم. ئەجا ناتوانی وشەیەکم لێ بگری. ئەگەر وشەیەکی عەرەبی دۆزیەوە پێم بڵێ ئاگادارم کردەوە بەس ئەو وشەی کە گوتی مشکلە ئەوە چارەسەرمان کرد کە یەکسەر بەڵێ گرفت بژنێک کێشە گرفت کێشە و گرفت دکتۆر تە بەسێ وێ هەڵمەتی کرد یا دوورکەتنەوە لە شاشە بۆ منداڵان ئەم نوکەش خەوێ دەرباز بین وجا مەترسی یانژی پرسگرێک و هەری مازن و کەل سەر ڤی دەمێ و تەکنۆلۆژیایک و تێکەلی ژیانە مە هەمیە بیە شاشێن مۆبایلێ زیرەکن مۆبایلێ بگرە تابلێتا بگرە ئەو چ هەڵمەتە بوچی؟ بەڵێ وەڵاهی ئەوە ڕاستی لە مێژە داومەتە بەڕێوەبەراتی گشتی تەندروستی هەولێر بەڕێز بەڕێوەبەری گشتی خۆی کە ئەو پێشنیارەی دیت گوتی ئەو شتێکی زۆر گەورەیە دەمەوێت ئیشێکی گەورەی لەسەر بکەین هەتا بیکەینە ئاستی کوردستان و وەرکشۆپ و کۆمەڵێک شتی جیاوازی بۆ بکەین بەڵام تا ئێستا دەستمان پێ نەکردەوەکو جێبەجێکردن و ئیشەڵڵە جێبەجێ دەکەین بەڕاستی ئەوە. پرۆژەکە چییە؟ پرۆژەکە هەڵمەتێکە هەڵمەتی ئەوەی کە منداڵان واز لە شاشە بێن هەم ڕاستەوخۆ ڕوبەڕووی منداڵان قسە بکەین هەم ڕوبەڕووی دایک و باوکان ئەم ڕوبەڕووی ڕاگەاندن ڕوبەڕووی هەموو خەڵکی کوردستان کە ئەو قەیرانەی منداڵ تێکەوتۆ بە تایبەتی و تەنان دایک و باوکیش تێکەوتە بۆی ئامێری ئەلکترۆنی و شاشەوە واز لێ بێنن. هەڵمەتەکەش خۆی لە کۆمەڵێک بابەت دەبینێتەوە بنونە لە پێشکەشکردنی سیمینار لە بڵاوکردنەوەی زانیاری لە پێدانی یاگەاندنی ئەو بابەتانەی کە پێویستە بۆ دایک و باوک و منداڵ لەسەر ئەو مەترسیانەی کە لە ئەنجامی شاشەوە بەرهەم دێت. باشە خراپیەکانی شاشە چیە بۆ منداڵ؟ شاشە ئەگەر بیکەینە کوردی ڕوونما. بەڵێ. وایە؟ ڕوونما تەواوە؟ بۆ تەلەفیزیۆن ڕوونمایە. ئا بۆ ئەوی دیکە چی پێ دەگوترێ؟ هەر شاشەیە. هەر شاشە تەواو چونکە شاشە باش. وشەیەکی دەکرێ بڵێین وەرگیراوە هاوبەشە هاوبەشە بەڵێ. خراپیەکەی چیە بۆ منداڵ؟ خۆی ئێمە بەپێی لێکۆڵینەوە و ڕێنماییەکانی ئەکادیمیای زانستی ئەمریکی کەنەدی بەڵێ. کە ئێمە بەڕاستی پشت بەو جۆرە لێکۆڵینەوە جیهانیانە دەبەستین. منداڵ لە خوار تەمەنی دوو ساڵی بە هیچ شێوەیەک نابێ هیچ سەیری هیچ شاشەیەک بکات لە خوار تەمەنی دوو ساڵی ئەوەش بەهۆی کاریگەریەکانی ئەو تیشکانە لەسەر مێشکی منداڵ بە تایبەت کە لە تەمەنی یەک ساڵی و دوو ساڵی مێشکی زۆر بە خێرایی گەشە دەکات تایبەت یەک ساڵی نابێ مێشکی لەگەڵ ئەو ئەو جۆرە تیشکانە تێک هەڵشێلرێت ئەوە مەترسی دروست دەکات و زۆر جار منداڵ مەترسی دواکەوتنی قسە مەترسی توشبوون بە کۆمەڵێک کێشە و گرفتی نیشانەکانی وەکو ئۆتیزم یاخود دواکەوتنی قسەکردن. مەسەلەی ئۆتیزم و بەکارهێنانی شاشە پەیوەندیان پێکەوە. پەیوەندیی بەهێزی هەیە بەتایبەتی ئێستا زۆر لێکۆڵینەوە کراوە لەسەر ئەو منداڵانەی کە لە خوار دوو ساڵی بەتایبەتی کە شاشە بەکاردێنن مەترسیان لەسەر ئەوەیە کە تووشی ئۆتیزم ببن جۆرە ئۆتیزمێک هەیە پێی دەڵێن ئۆتیزمی شاشە. ئەو لێکۆڵینەوەکان ئەوان سەلماندووە. ئەمە تەنیا بۆ منداڵ یان شمولی گەورەش دەکا؟ شمولی دەکرێ بڵێین گەورە دەگرێتەوە بەڵام گەورە کاریگەریەکەی بۆ جۆرە نییە لەسەر کە لەسەر منداڵ هەیە کاتژمێرەکان جیاوازە بۆ نمونە لە خوار دو ساڵی منداڵ نابێت سەیری هیچ شاشەیە بکات لە تەمەنی دو ساڵی تاوەکو پێ ساڵی بۆی هەیە منداڵ ڕۆژانە لە ماوەی 24 کاتژمێر یەک کاتژمێر سەیری شاشە بکات لە پێنج ساڵی تاوەکو دەگاتە تەمەنی 18 ساڵی یاخود کۆتایی تەمەنی منداڵی دەتوانێت دوو کاتژمێر سەیری شاشە بکات. دوو. بەس بەداخەوە بەڕاستی منداڵێک کە هەبێت ڕۆژانە لە کاتی ڕەمەزاندا هەشت کاژمێر لەسەر شاشە بێت یاخود سەیری شاشە بکات یاخود یاری بکات هەندێک یاری بەڕاستی زۆر مەترسیە ئەو یاریانەی کە تۆقێنەرن یان ئەوانەی کە ترس دەدەنە منداڵیان ئەو یاریانەی کە تووڕەبوون تووشی منداڵ دەکەن ئەو بێگومان ئەو منداڵەش تووشی داروخانی کەسایەتی یاخود تووشی شەڕەنگێزی یاخود کۆمەڵی کێشە و گرفتی تر دەکات کە منداڵەکە بەڕاستی دەکرێ بڵێم وەکو گەورە وەکو چۆن کە لەو تەمەنی گەورەیە شێوە ئۆتیزمی لێ دروست دەبێت. هیوایەکی ئەف هەڵمەتە زی بێتە دەست پێکردن و بگەنە ئەرمانجی خۆت مەزن جێ دەست خوشێ. وەڵاهی ئینشاڵا هەوڵ دەدەین ئەوانە بەڕاستی پێویستە هەندێک شت بەردەوام ئەو هۆشیاریانە هەبێت بەردەوام ئەو بڵاوکردنەوەی هۆشیاریانەکە وەکوتت چارەسەر باشترە لە خۆپاراستن تۆش هەڵت کرد لە سەرتاوە شێوە خۆپاراستن باشترە چارەسەرکردن بەڕاستی زۆر دایک و باوکێ گرفتارە بەدەست منداڵەکەیەوە بە تەنیا یاری دەکات بێزارە خەوی نییە تەواو تووشی کێشە و گرفتی کردون خێزانەکەی تووشی کێشە و گرفت کردو لە ئەنجامی ئەوەی کە لە تەمەنی یەک ساڵی بەداخەوە دایکەکە بێزار بۆ یاخود ئیش و کاری کردووە یان هەڵنەستاوە بەیانیان لە پێش شاشەیەک دایناوە یاخود بۆ نمونە مۆبایلیش لە پێش داناوە و ئێستا ئێستا هەموو خێزانەکە تووشی گرفت و ناڕەحەتی بووە. کەواتە لە جیاتی لە جیاتی ئەو کێشە و گرفتە هەم بۆ خۆت دروست کەی چونکە لەوە ناخۆشتر نییە بەڕاستی منداڵێکت نەخۆش بێ یان منداڵێک کێشە و گرفتی بێ یان ئەو کێشە و گرفتە دەروونیانەی کە ڕووبەڕووی منداڵ دەبێتەوە کارەسات دروست دەکا بۆ منداڵ بەڕاستی. هەمید پۆرۆست بن دیری هەمی نەخۆشە بن دکتۆر گەلە گەلەک سپاس بۆ تا دکتۆر محەممەد حەسەن. زۆر خۆشحاڵ بووین ئەو ساڵیش لەگەڵمان. سپاس بۆ ئێوەش. گەلە گەلەک مەمنون. زۆر سپاس. جزاک الله. جزاک الله. ما ما بەحسێ زاروکا کر و ما بەحسی ژیانە وان کرد وەکی دکتۆری ژێ ماژە پێکری نوکە هەمی تەکنۆلۆژیای و شاشا و مۆبایل وەت مژیلن زاروکینیاتەوە چ و مژیل بی تە چت کرد وای وەختی تەکنۆلۆژیا نەبی ها وڵی ئەو گرفتەی جناوی دکتۆر باس کرەوە هەموو خەڵکە یعنی توش بووە نە هەمن ئەمن یعنی تەنها خودی خۆم بم هەموو خەڵکێک این تووشێ و ڕووبەڕووی ئەو شتانە بۆتەوە بەڵام باشترین چارەسەرەوەیە. وذکر خوا دەفەرمێ وذکر فإن الذکری تنفع المؤمنین. ئەوەی کە کاک دکتۆر باسی کرد بەبیر هێنانەوە زۆر باشە کاریگەریەکانی کە زۆر خراپە ئەوانەی هەموو باس بکرێ وی ئەو خەڵکەش واعی بێ ینی گوێبیستی ئەو شتانە بێ کە بە منداڵی ئەتوو مەسەرەن ها وەچی ئێستا من بە منداڵی قوربان ئەو بە منداڵی ئەمن بە خۆم خودی خۆم وەکو خۆم ینی لە فەقەیاتی بوویمە ئەسڵەن هەر لە لەو بوارەی هەر نەبوویمە ینی و یەک بە خۆم خوێندنی من هەر لە مزگەوت بووە فەقیاتی قەدیم ینی ئەوەی کە باس دەکەم بێزگە لە ئەکادیمی کە خوێندیتمەوە جیاواز ناف علم و زانست و زانینێ نعمەتە خودێ. ئەمن هەتا کاتەک ئەو شتەی دەژێڕمەوە ینی چوومە ماڵی مامی خۆم قەناعەتم پێ بکە کە چووم یانی گوتیان تەلەفزیۆن یانی شتەکەوە تەلەفزیۆنە ئەوها ئەوهاتم یانی لێم بوو بۆ شتەکی زۆر یانی ترسێنەر دەم گوت ینی شتەکانم وها پێ گوترا بوو نەدەوێرام نزیکی بکەومەوە یانی ئەوها بوومە گوتم باشتەی لە کەنگی تە دەفڕۆ کرد دەف کەنگی تە دەست دەف لێدۆنێ کرد. وەڵاهی دەف لێدانیش ئەوش هیوات و ئاواتەک بوو ئەو جێگای کە منی لێ پەروەردە بوو جێگایەکە وا تەچیا بوو ینی شوێنەکە وا بوو شوێنی زکر و ئەو شتانە بوو ئینسانی ژوایە هەر شتێک خولیای شتێک دەبێ ئینسان حەزی بۆ شتێک دەچی بەس فێربوونی دەف بە خۆم بوویمانی نەبرێم کەس لەسەر دەستی کەسی. دانێم جەنابی مامۆستاوان دەیخوێنن وەکو ئەکادیمیا ئەوە جیاوازە. ئیمە هە وەکو سۆفیگەری بووە لە ناو تەچیەکان و ئەو. ئەی ماشەڵڵا. تشتێکی پێش ڕاد لێ دێ نعمەتە خودێ مەجلسەتە هەموو هەر نعمەتە خودێ مرۆڤ گەر پڕیتە خۆرێ بەسێ زۆر و کینیا خۆ بکێت و گەنجی نییە و دەف لێدانێ ئێستا گەنجە گەنج. دکتۆرەوە بۆیە باسیوی ڕووبەڕووی ناکەینەوە چونکە نیتی. زەوازی نەکردو بالێ زوو زوو دکتۆر بەڵێ ناڵە زوو نییە. ناڵە ناوێ خودێ لێ بینن کادێ بێجارە چ پێشکێشکەن. شتێکی خۆش بۆ کاک دکتۆر زۆر سپاس. صلوا على الحبيب سيدنا محمد. دە با بڕۆین دە با بڕۆین لە بۆ ڕەوزەی ئەو نازدارە دە با بڕۆین دە با بڕۆین لە بۆ ڕەوزەی ئەو نازدارە لە ڕۆژی شەرمەزاریدا هەر ئەو بۆمان تکاکارە. لە ڕۆژی شەرمەزاریدا هەر ئەو بۆمان تکاکەرە. ڕوح و گیانم بە فیدات بێ تازی سەر ڕۆناکی چاوم. ڕوح و گیانم بە فیدات بێ تاجی سەر ڕووناکی چاوم گەر شەفاعەتم بۆ نەکەی نامۆ و بێ کاس و داماوم گەر شەفاعەتم بۆ نەکەی نامۆ و بێ کاس و داماوم. شانازی دەکەم بە ناوت محەممەد ڕەسووڵی خودایە شانازی دەکەم بە ناوت محەممەد ڕەسووڵی خودایە ناوت بە بەرزی دەمێنێ هەتاکو دونیا دونیایە ناوی تۆ بە بەرزی دەمێنێ هەتاکو دونیا دونیایە. صافیە کافیمە بۆ دونیا و قیامەت یاری خۆم مەیەوار. صافیە کافیمە بۆ دونیا و قیامەت یاری خۆم چیم لە باسی عالەمان چیم لە باسی عالەمە. هەر زکری ناوی ئەو دەکەم. گوناهبارم تاوانبارم ڕووم نییە بێمە حوزورت لە تاریکی شەوە زەنگە بۆمان داگیرسێنە نورت لە تاریکی شەوە زەنگە بۆمان داگیرسێنە نورت دەبا بڕۆین دەبا بڕۆین بۆ ڕەوزەی ئەو نازارە دەبا بڕۆین دەبا بڕۆین بۆ ڕەوزەی ئەو نازارە لە ڕۆژی شەرمەزاریدا هەر ئەو بۆمان تکاکارە لە ڕۆژی شەرمەزاریدا هەر ئەو بۆمان تکاکارە. ئەی ماشاءاللە.